ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر تایبەتمەندێتی ئەو خواردنە لە قوتونراوانە ئەکەین. با بزانین پێویستەکا چۆن چۆنی بێ. پێویستەکا کاتێک کە تۆ ئەچیتە نێو بازاڕەوە یا ئەچیتە ناو مارکێتەکانەوە ئەم خواردنانە ئەکڕی، چ زانیارییەکت هەبێ، بە چ شێوازێک هۆشیاریت هەبێ لەسەر ئەم خواردنانەی کە ئەیکڕیت بۆ ماڵەکەی خۆت. ڕەنگە لە سەر زۆربەی یاخود ئەگەر هەمووی نەبێ زۆربەی زۆری لەسەری expire ەکەشی نووسراوە. ئەمڕۆ ئێمە گفتوگۆ لەسەر ئەوە کەین با بزانین هۆشیاری خەڵکی ئێمە تا چ ڕادەیەکە لەسەر ئەوەی کە کاتێک خواردنێکی لە قوتونراو ئەکڕێ سەیری expire ەکەی بکا بۆ ئەوەی بزانێ ماوەی بەسەرچوونەکەی بەسەر چووە، کەمی ماوە بەسەر بچێ. دواتریش لەسەر ئەوە گفتوگۆ کەین لە کوای ماڵ هەڵی بگرین ئەم خواردنانە. ئایا ئەگەر خواردنی لە قوتونراو ئیتر هەنێک لەو موادی حافیزانەی کە پێی ئەڵێن کە ئەیپارێزێ کە ئەکرێتە نێو قوتووەکەوە کە ئەمەی تیا بوو ئیتر پێویست بەوە ناکا کە لە نێو شوێنێکی ساردا هەڵبگیرێ. گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر ئەحمەد کەزنەزانی کە بەڕێزیان سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی. دکتۆر گیان سڵاو لێ بێت و بەیانی باش. بەخێر بێی دکتۆر گیان. زۆر سپاس سڵاو لێ و بەیانی و بینەرانیش باش. بەخێر بێی سەرچاو. زۆر سپاس مەمنون. دکتۆر با هەر سەرەتا لە ئەوەوە دەست پێ بکەین، تایبەتمەندێتی ئەو خواردنانەی کە لە قوتونراون پێویستەکا چۆن چۆنی بێت، بەتایبەتتر ئەو خواردنانەی کە یەنە ناو هەرێمی کوردستانەوە لە نێو بازاڕەکانا ئەفرۆشرێن، پێویستەکا ئەو تایبەتمەندێتیانەی کە پێیان ئەدرێ و ڕێگایان پێ ئەدرێ کە بێتە ئێرە و خەڵکی دوایی بیکڕێ و بەکاری بێنێتەوە خۆی لە چیا ئەبینێتەوە؟ لە ڕاستیا هەڵگرتنی خواردن دوو جۆری هەیە، یەکەمیان پێ وترێ فیزیایی، دووەمیان کیمیاییە. فیزیایی وەکو ئەزانن بۆ نمونە وشککردنەوەی سەوزە و میوەکان یاخود بەستن freezing ی خۆراک لەناو ساردکەرەوەدا ئەمە شێوە فیزیایەکەیەتی. جۆرێکی تریشمان هەیە کیمیایی پێوترێت واتە زیادکردنی چەند مادەیەکی کیمیایی بۆ ئەو خۆراکە بۆ ئەوەی بتوانین بە تەندروستی هەڵیگرین کە ئەمەش پێوترێت لە قوتونان. لە قوتونان کە پێی وترێت processed food واتە کە ئەم خواردنە بە چەند پرۆسەیەکا ڕۆشتووە دواتر ئامادەکرێت بۆی لە قوتوو بنرێت و هەڵبگیرێت. ئەم لە ڕاستیا ئەمەش بۆ ئەوەی بتوانین ئەم خواردنە بە تەندروستی بیپارێزین پێویستمان بە دوو شتە کە پێی وترێت preservative واتە نازانم بە کوردی چۆن باسی کەم واتە پارێزەرێک یان پارێزەرێکە بۆ ئەو خۆراکە. preservative یش دوو جۆری هەیە، جۆرێکیان ئەیپارێزێت لە گەشەکردنی بەکتریا و کەڕوو لەسەر خۆراکەکە، بەشێکیشیان ئەیپارێزێت لە oxidation کە دوای ئیشەڵا گەر کات هەبوو باسی oxidation ئەمانە هەردووکیان کاتیان هەیە یانی مدەیان بۆ دیاری کراوە؟ بێگومان کاتێ ئێستا بۆ نموونە antibacterial مان هەیە کە preservative ە، بۆ نموونە sorbate و nitrite و benzoate و ئەمانە پێکهاتەی کیمیایین کە یانی ئەیپارێز ئەو خۆراکە ئەپارێزێت لە گەشەکردنی وەکو وتم بەکتریا و کەڕووەکان. antioxidant ەکانیش کە هەر ئەمانیش preservative ن بۆ نمونە ascorbic acid واتە ڤیتامین سی، ڤیتامین ئی، citric acid، EDTA کۆمەڵێک پێکهاتەی کیمیایین کە ناهێڵێت oxidation ڕووبات لەو خۆراکانەیە. بۆیە ئێمە ئەمە بە کورتی شێوازی لە قوتونانە کە خۆراکەکان بەو شێوەیە ئەپارێزرێت. زۆر باش. جیاوازیان هەیە لە نێوان ئەو خواردنانەی کە لە قوتونراون لە وڵاتێکی ترەوە هاوردە ئەکرێن لەگەڵ ئەو خواردنانەی کە لە هەرێمی کوردستان لە ناوخۆیا لە قوتوەنرێن، مەبەستم لە جیاوازیەکەی چیە جیاوازی کاتە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەت ئێوە ئەوانەی کە یێن ئەوانەی کە لە ناوخۆدا ئەخرێتە بازاڕەوە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەن؟ بەڵێ بەڕاستی ئەوانەی کە فەرقی نییە یانی ئێمە هەموو یەک میکانیزمە لە قوتونان لە هەر شوێنێ بکرێت ئەگەر بە شێوەیەکی زانستی بکرێت هەموو یەک میکانیزمە. ئەو ڕۆژەی کە بەرهەم ئەهێنرێت تا ئەگاتە لای ئێمە و لە کوردستان خێراترە بێگومان. ڕاستەکەی ئێستا لە قوتونان خۆی بۆ ئەوەیە یانی لەبەر ئێستا دانیشتوانی سەر زەوی بەڕاستی ئەونە زۆر بووە تۆ ناتوانی بەردەوام خواردنی fresh بەردەست بێ بۆی بەکاری بێنی بۆیە پێویستە کە ئێمە خواردنی هەرچەندە کە من یانی بەڕاستی لەگەڵەوەیام هەتا بتوانی خواردنی fresh بەکاربێنی بەڵام ئەگەر ناچار بووی خواردنی لە قوتونراویش دەتوانێت بەکاربێنرێت. ئەمە بۆ درێژکردنەوەی کاتی بەکارهێنان و مانەوەی خواردنەکەیە لە ساڵێک هەتا 5 ساڵ بەپێی جۆری خواردنەکە. بێگومان کات زۆر گرنگە لەم بابەتە، بۆ نموونە دۆشاوی تەماتە کە مادەیەکی ترشە پێویستە یانی کەمترین ماوە بمێنێتەوە بۆ بەکارهێنان، چونکە ئەم مادە ترشە کارلێک ئەکات لەگەڵ. ڕووپۆشی ناوەوەی قوتووەکە، بۆ نموونە ئەگەر لە کاتی بارکردنا یا لە کاتی دانانا قوپاوییەک یاخود شوختێک هەبێت لە ڕووپۆشی قوتووەکەیا ئەو کاتە ئەو ڕووپۆشەی ئەڕوات وەکو ئەزانن ئاسنیش oxidation ی بەسەریەت، oxidation واتە لێبوونەوەی هایدرۆجین و پێوەنووسانی ئۆکسجینێک بەو ماددە کیمیاییەوە. ئاسن هەر کاتێک oxidation ی بەسەر بێت ژەنگ ئەکات. کەواتە لە هەر مارکێتێکدا ئەگەر دۆشاوێکی تەماتەمان بینی قوپابوو نەیکڕین. بێگومان هەر ماددەیەکی لە قوتونراو قوپا بێت یاخود شوختی پێوە بێت یاخود ئەگەر شوشەش بێ قەباغی شوشەکە هەر زیانێکی بەرکەوتبێت پێویستە دوورکەوینەوە لە بەکارهێنانی، ئێمە وەکو لیژنەکانی قایمقامیەت بێگومان ئەو جۆرە خۆراکانی کە وای لێهاتووە ئێمە تەلەفیان ئەکەین، چونکە هیچ دڵنیاییەک نییە نازانین ئایا oxidation ی بەسەر هاتووە، چونکە oxidation وەکو وتم گۆڕانی پێکهاتەی خواردنەکەیە، یانی دوو مشکلەی سەرەکیمان هەیە، یەکەمیان گەشەکردنی کەڕوو، کاتێک کە خواردنێک لە پلەیەکی گەرمیا دائەنرێ هەرچەنە مەوادی حافزەی تیابێت ئەو خۆراکە ئیحتیمالی ئەوەی هەیە کەڕوو بەکتریا گەشەی لەسەر کات و هەرچەنە antioxidant ی تیابێت ئیحتیمالی ئەوەی هەیە کە oxidation کا واتە پێکهاتەی ماددەکە بگۆڕێ بۆ شتێکی تر یانی کارلێکی کیمیایی بەسەرایەت ئەو ماددەیە ئیتر ئەو پێکهاتە خۆراکی و ئەو سوودەی نامێنێت یانی بۆیە گرنگترین شت هەم کاتە و هەم چۆنێتی هەڵگرتنیش یانی ئەبینین ئێمە لە زۆربەی یانی خۆراکەکان نووسراوە store in a cool and dry place واتە لە شوێنێکی فێنک و لە شوێنێکی وشکا هەڵیگرە. باش جا کاک ئەحمەد ئەم هەڵگرتنی شوێنەکەی لە نێو مارکێتەکانا پێویستەکا لە هەمان شوێنی ساردا هەڵبگیرێت چونکە ڕەنگە زۆربەی کات لە نێو مارکێتەکانا ئێمە ئەم خواردنانەی کە لە قوتوو نراون بیان بینین هەر لە نێو ڕەفەکانا هەڵگیراوە و شوێنەکە ڕەنگە بە بەو ڕادەیەش زۆر فێنک نەبێت. بەڵێ. یاخود پێویستەکا لە ماڵەوە ئەم ئاگاداری بی یەعنی ئەم ئاگاداری شوێنەکەی کە پێویستەکا شوێنێکی فێنک بێت لە کوێ؟ بەڵێ. بەڕاستی هەر لە هێنانەکەیەوە هەتا بەکارهێنانی شوێنی هەڵگرتنەکەی گرنگە. یەعنی ئێمە کاتێ سەردانی شوێنەکان ئەکەین زۆربەی خواردنەکان لێی نووسراوە بۆ نموونە هەتا 25 پلەی سەدی ئاساییە. واتە ئەم جەوە فێنکە بەس بە مەرجێک شوێنەکەی شێدار نەبێت و تیشکی خۆریشی بەر نەکەوێت جاری وایە خەڵک ئەڵێ یاخود ساحێبی مارکێتێک یا شوێنێک ئەڵێ خۆ دکتۆر گیان وەڵا وەتا expire ەکەی زۆر زۆری ماوە expire تەنها بەس نییە یانی ماوەی بەسەرچوون کاتێک دروستە کە بەو مەرجە هەڵگیرابێت واتە ئەگەر expire ەکەی سێ ساڵی مابێت بەڵام لەبەر تیشکی خۆر هەڵگیرابێت یاخود لە شوێنێکی گەرما هەڵگیرابێت ئەو ڕۆژی expire ە یانی ڕۆژی بەسەرچوونەکەی هیچ دەورێکی نامێنێت یانی ماوەی بەسەرچوون ئیعتیماد دەکاتە سەر چۆنێتی هەڵگرتنەکەی ئەڵێ ئەگەر بەم شێوەیە هەڵبگیرێت هەتا سێ ساڵ ئەتوانی بەکاری بهێنی. هۆشیاری هەیە لەلایەن فرۆشیارەکانی ئێمە لە کوردستان لە سلێمانی بەتایبەت لە هەڵگرتنی مادە لە قوتونراوەکان؟ یانی ئەوە کە وەکو لیژنەکان کە سەردانیان ئەکەن زیاتر ئەوەی کە ئەڵێی هەندێک بابەتت باس کرد سەری قوتوەکە یان قۆپاوی قوتوەکە یان بابەتی expire ەکەی هەر ئەمانەیە یان شێوازی هەڵگرتنەکەش ئێوە لێپێچینەوەیان لەگەڵا ئەکەن؟ ئێمە هۆشیاریەکی دروست هەیە لە سەر هەڵگرتن؟ ڕاستەکەی ئەم شتە نسبیە یانی ناتوانم بڵێم لە سا سا هەیە بەڵام لە شوێنێ بۆ شوێنێ فەرق ئەکات یانی بێگومان هەنێ کەس ئەو هۆشیاریەی هەیە هەنێ کەسیش هەیە یا لەوانەیە نەیزانێت یان لەوانەیە گوێی نەیاتێ گرنگ ئەوەیە مادەکەی بفرۆشێت بەڵام ئێمە بەردەوام هۆشیاری ئەین بەو شوێنانە یانی ئەمە ئەونەی ڕێنمایی ئەین ئەونە ئیجرائات ناکەین یانی ئێمە لیژنەکانمان کاتێک ئەچێ هەمیشە بە شوێنەکانیش ئەڵێین هەدەفمان ئەوە نییە شوێنەکە دابخەین یا غرامە بکرێ یا زەرەرێکی لێ بەین ئێمە ئەمانەوێ ئەو شوێنە چاک ببێت ڕێنمایی یەکەین ئاگادار یەکەینەوە لە کۆتاییا ئەگەر هەر باش نەبوو ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەکەین بەڵام ئێمە ئەبێ خەڵکیش هۆشیار بێت یانی هەمیشە دوای ئەوە نەکەوێت لە کوێ داشکاندن کراوە لە کوێ 250 دینار یا چوزانم بڕە پارەیەک هەرزانترە لە شوێنێکی تر. دکتۆر ئەمە ئەمە گرفتەکەیە باسی داشکاندنت کرد یانی زۆر بەداخەوە دیاردەیەکە بینی لە بازاڕدا پێی ئەڵێن هەڕاجی خواردنی لە قوتونراو نازانم ئەیبینین یان نا یانی لەبەردەم بە هەر بۆ نمونە شاری سلێمانی وەرگرین لەبەردەم مزگەوتی گەورە بە هەزارەها قوتووی خواردنی لە قوتونراو دانراوە، سەیرەکەی نرخەکەی نیوەی نرخی دوکانێکە یان مارکێتێکە، بەڵام کاتێک سەیری تاریخی یا با بڵێن بەرواری. بابەتەکە ئەکەی سەیرەکەی چەند ڕۆژێکی ماوە بۆ expire بوون بەم جۆرە ئەیفرۆشن. ئەمانە نابێت لێپێچینەوەیان لەگەڵدا بکرێت؟ بەڵێ بەڕاستیەوە یانی تاوانە چونکە ئەم بابەتە زۆر زانستیە یانی چونکە زۆر گرنگە ڕەبتی بە ڕاستەوخۆ ڕەبتی بە تەندروستی مرۆڤەوە هەیە ئەبینین ڕێژەی زیادبوونی نەخۆشی شێرپەنجە یاخود لەبیرچوونەوە یاخود فشاری خوێن ئەمانە زۆر زۆر زیای کردووە لە کوردستانە یانی هەمووی ڕەبتی بەو شتانەوە هەیە چونکە ڕاستێکی خەڵک ناڵێم ئەونەی گرنگی بەوە ئەیا بەداخەوە کە ئەڵێ ئەمە هەرزانترە گرنگی بەوە نایە کە شوێنی هەڵگرتنەکەی چۆنە یانی ئێستا من خۆم ئەگەر بڕۆم دەرمانێ بکڕم یاخود خواردنێ بکڕم شتێ بکڕم یانی بەل ئەونەی بەلامەوە گرنگە شوێنی هەڵگرتنەکەی چۆنە ئەونە گرنگ نییە بەلامەوە expire ەکەی چەنێکە یاخود نرخەکەی چەنێکە چونکە شوێنی هەڵگرتن لە هەر هەمووی گرنگترە. زۆر جار ئەوانە لەبەر خۆریشان. ڕاستە. ئەو مەوادە لە نێو مادەی نایلۆنیشان کە نایلۆنیش خۆ دەزانی کارلێکەکە بێگومان. ئەو بابەتەیە دەفرۆشرێ. بێگومان یانی وەکو وتم تیشکی خۆر پلەی گەرما سەرەکیترین فاکتەرن بۆ ئەوەی کە یا کارلێکی مەسەلەن کیمیایی بکات بۆ نمونە oxidation بکات کە وتم گۆڕینی پێکهاتەی خۆراکەکەی واتە بە هیچ شێوەیەکی تر ئەو مادەیە یانی ئەو سوودە خۆراکیەی نییە هەروەها ئەو بۆ نمونە مادەیەکی وەکو چەوری بێت زەیت بێت کاتێ oxidation ەکە ئۆکسیجینێکی بەرەڵا free پێوە ئەبێت ئەم ڕۆنە کە تۆ بەکاری ئەهێنی لەناو خوێنە لەناو لەشە بەهۆی تیشکی تۆ ئەچیتە تیشکی بەر تیشکی خۆر ئەم free radical دروست دەکات ئەم ئۆکسجینە free radical یەکێکە لە بەهێزترین فاکتەرەکان بۆ دروستبوونی نەخۆشی شێرپەنجە یعنی بەڕاستی زۆر زۆر گرنگە ئەو زەیتەی کە بەکاری هێنی یا ئەو مادەی کە بەکاری ئەو گۆشتەی کە بەکاری هێنی یعنی لە شوێنێکی باش و دوور لە تیشکی خۆر و گەرمی هەڵگیرابێت. جا کاک ئەحمەد با باسێکیش لە ئەو قوتووە بکەین کە مادەکەی تیا کە خواردنەکەی تیا هەڵئەگیرێت تایبەتمەندێتی ئەوە ئەبێت چۆن بێ؟ ڕەنگە زۆربەی کات ئێمە ببینین مادەی نایلۆن بەکارهاتبێ هەنێکی جار مادە ئاسنییەکان تەنەکەییەکان کە بەکارهاتوون هەنێ جاریش هەنێک لە ئەو نانانەی کە ئەفرۆشرێت لە شوێنەکانا ڕەنگە هەنێک لە جۆری نانەکان هەیە زۆر نەبرژاوە زۆرتر بۆ لەفە بەکار ئەیەنرێ ئەمەیان لە مادەیەکی نایلۆنە هەر هەڵئەگیرێ ئەمانە هیچ کاریگەری دروست دەکات لەسەر خۆراکەکە باشترین جۆری ئەو مادەی کە پێویستە خواردنەکەی تیا هەڵبگیرێ باشترین جۆریان چییە؟ بێگومان یانی شتێکی دیاریکراو نییە بالزبط بەڵام وەکو وتم بۆ نمونە دۆشاوی تەماتە چونکە مادەیەکی ترشە یاخود هەر شتێکی تر کە بەپێی پێکهاتە کیمیایەکەی فەرق ئەکات ئێستا دۆشاوی تەماتە ئەگەر لە ئاسنا بێت هەڵگرتنەکەی ماوەکەی کەمترە بێتەوە وەک لەوەی ئەگەر لە شوشەیا بێ یا لە پلاستیکا بێ ئێستا زۆر research هەیە ئەڵێ کە مادەی پلاستیک هەیە بەس بە مەرجێک هەڵگرتنەکەی تەندروست بێت باشترە دۆشاوی تەماتە بۆ نمونە لە پلاستیکا بێت. لە ئاسنا لە چوزانم تەنەگەیە بیخەنە شوشەوە لە ماڵەوە ئاساییە؟ ئەویش بە مەرجێک هەوای تیا نەبێت یانی هەوڵ بەن کە سەرەکەی بە تەواوەتی داپۆشرابێت یانی حەتا ئەوەشم بیر چوو کە مەسەلەن لە مارکێتا کاتێ شتێک ئەکڕیت یانی کونێکی تیایە شتێکی تیایە بە هیچ شێوەیەک یا هەڵپچڕاو کراوەتەوە نابێ ئەوە بەکار بهێنرێت چونکە کە هەوا لێی یا هەوا بەکتریای تیایە یانی ئەیگوازێتەوە یا ئەوە نیە یارمەتی oxidation ەیە بۆیە کاتێک شتێک هەڵەگیرێت بێگومان ئەبێت سەرەکەی بە تەواوەتی داخرابێت و نابێ ئاڵوگۆڕی هەوای تیا بێت. واتە ئەتوانین بڵێین باشترین مادە شووشەیە لە ئاسنەکەش و لە. شووشەش وەکو وتم کێشەیەکی تری هەیە ئەگەر شووشە چونکە ڕوونە تیشکی خۆر ڕاستەوخۆ ئەچێتە ناو شوێنەکەوە بۆیە گرنگ نیە شتەکە لە چیا هەڵەگیرێت یانی گرنگ ئەوەیە چۆنێتی هەڵگرتنەکەی یانی لە شووشەیا بێت لە پلاستیکا بێت یاخود لە ئاسنێکی ڕووپۆش کراوە بێت، گرنگ ئەوەیە چۆن هەڵەگیرێ و چۆن پارێزگاری لەو شتە کراوە. ئێستا مەسەلەن هەمانە شووشەیە بەڵام سەرەکەی هەر قەباغەکەی ئاسنە، یانی ئەویش هەر عەینی شت ئەو ئاسنە کە ها دیقەتی بێت پەنجەی پیانی ئەجووڵێ یەتە سەرەوە ئەچێتە خوارەوە، ئەو ڕووپۆشەکەی ئیحتیمالە لێ بێتەوە بە مروری زەمەن. بۆیە باسی نان کرد کە وتی یا نان و سەموون و ئەوانە کە لە شوێنی گەرمە، بێگومان ئەویش ئەو نایلۆنە کاتێ بەر نانەکە ئەکەوێت یانی خەڵکی ئێمە ئەڵێ تخوا دوو نانی گەرمم بەرێ یانی ئەوێ بە گەرمی نانەکە بەرێتەوە یانی ئێمە زۆر زۆر ڕێنمایی ئەو شوێنانەمان کە ئیجراتمان لەگەڵ زۆر زۆر شوێنا کرد کە بۆ ئەوەی لە زەرفی نایلۆنە. سەم نان و سەمون نەفرۆشرێت بەڵام بەداخەوە تا ئێستا. بڕیاریش بۆ جێبەجێ نەکرا دکتۆر ئەحمەد چی؟ بەڕاستی ناڵێم یانی ئێمە ئیجرائاتی. هەندێک چۆن ئەیکەن دەست ئەیکەن ڕاست دەکەی یانی ئێمە هەمیشە هەر لە هەوڵین هەر وازمان نەهێناوە یانی هەر بەردەوامیشین لە بەدواداچوونەکانمان بەڵام ئیتر خۆتەزانی تۆزێک قورسە ئەمە بووە بە کولتوور لە لای ئێمە یانی تۆزێ زەرفی کاغەز ئیزعاجترە بۆ هەڵگرتن خەڵک دەڵێ بۆم بکەرە نایلۆنێکەوە و یەکسەر ئەیبات یانی هەشە شوێن هەیە بە ئیختیاری دایناوە ئەڵێ لە کامیان هاتووە کە من لەگەڵ ئەویان نیم یانی لە ساسە ئەم شتە ئیختیاری تیا نییە. ئیختیاری تیا نییە ئیترە بە ئیجباری. نەخێر ئەمە پەیوەندی بە تەندروستی مرۆڤەوە باشە هەیە. دکتۆر ئەحمەد جگە لە کارگەکانی لە قوتونان ئێستا بەداخەوە دیاردەیەکی تر هەیە ئەژین لای خۆشمان کە زۆر زۆر باوە فرۆشیارێک خۆی دەبەی ئاو خواردنەوەکان ئەهێنێت و لەزگەی ئاوەکەی لێ ئەکاتەوە و دۆی تێ ئەکا یان زۆر جار بینومانە گەڵا مێوی تێ ئەکەن یان کۆمەڵێک شتی کوردەواری هەڵ ئەگیرن ئەمانە لێپێچینەوەیان لەگەڵا ئەکرێت یانی شتێکی ئاساییە یان نا؟ ئێوە وەکو لیژنەکان کە بچنە دوکانێک فرۆشیارێک ئەم شتە ببینن هیچ لێپێچینەوەیەکی هەیە یان نیە تیاندا؟ بێگومان ئێمە کاتێ سەردانی ئەو شوێنانە ئەکەین یەکەم شت ئەمانەوێ بزانین سەرچاوەی هێنانی ئەم شتە کوێیە، بۆ نمونە ئەگەر خۆماڵی بێت ئەبێ لە بۆ نمونە کارگەیەکا دروست کرابێت کە ڕێگە پێدراوە. بەڵێ لە شوێنی ڕێگە پێدراوە دروست کرابێت، بەڵام خۆت ئەزانی ئەم شتانە پرۆژەی بچووک بچووکن یانی ها بۆ نمونە بڕێک دروست دەکات و ئەیفرۆشێت و یانی تۆزێ ڕێکخستنەوەی ئەوێ ئەو کارانە بەڕاستی ئەو شتانەی بەتایبەتی خۆماڵیەکان یا حەتا ئەبینی لە شوێنانە بۆ نمونە برنج هەیە فاسۆلیا هەیە چوزانم هەمووی لە کیسەکەی دەرکراوە و بە فەلی ئەفرۆشرێت بەڕاستی ئەوانە هیچی تەندروست نییە تۆ کاتێک خواردنێک ئەفرۆشی بە هاوڵاتی ئەبێ expire ەکەی لەسەر بێت و کەپس بێت یانی ئێستا بینی زۆربەی شوێنەکان بە ناوی کوردەواریەوە ئەو شوێنانەیان بە فەلی داناوە بۆ ئێمە یانی ئیجرائات لەگەڵ ئەو شوێنانە ئەکەین بێگومان چونکە نازانی تۆ ئەم برنجەی کە دایناوە لەوە ناچێت لەوانەیە expire بووبێت و زەرفەکەی فڕێیابێتەوە بە فەلی دایناو خۆ بە شکڵاوە جیای ناکەیتەوە. جگە لە سەرچاوەکەی کە باسم کرد، بەڵام خۆی هەم کارلێکی ئەم مادە خۆراکییە کوردەوارییەی کە باست کرد لەگەڵ ئەو دەبە پلاستیکیانەی کە دەبەی شتێکی ترن بەکارئەهێنرێتەوە، ئەمە هەم لە ڕووی یاساییشەوە نایاسایی نییە؟ بێگومان ئێستا وەکو وتم ئەوانەی کە لە کارگایە بەرهەمێنرێن بۆ نمونە دۆ و ماساو و ئەم شتانە مەوادی حافیزەی تیایە. ئەیپارێزێت، بۆ نمونە ئەڵێ expire ەکەی ئەوەنەیە هەتا ئەوەنە ئاساییە ئەمە بەکاربهێنرێت، بەڵام ئەمانەی کە ڕاستەوخۆ لەلایەن خەڵکەوە دروست دەکرێت و ئەخرێتە دەبە و کەپسەکرێ هیچ مەوادێکی حافیزەی تیا نیە، تۆ نازانی ئەمە بۆ ماوەی چەندێک ئەمێنێتەوە لەو دوکانە و نافرۆشرێت، بۆیە یانی ئەوانە هیچی تەندروست زۆربەی نیە. زۆریشیان ترشن ئەو مادانە، ڕوو بە هەنارە، دۆیە، ئەمە هیچ کارلێکێک دروست دەکات لەگەڵ بێگومان ئەو یانی وەکو وتم چونکە مادەیەکی تیا ئەمانە هەڵەکرێت. ئەسیدن، ئەسیدیش کارلێک لەگەڵ ئەو. Environment ی دەوری دروست دەکا ئیتر ئەگەر پلاستیک بێ ئەگەر ئاسن بێ هەر شتێکی تر بێت. جار جاران ئاری پێم وابێ نازانم من لە لای خۆمان ئەمە هەبێ بەس لە فلمەکانا دیومە کە ئەو کەسانەی ئەچن دۆ ئەکڕن شیر ئەکڕن قوتوویەکی یاخو با بڵێین سەتڵێکی فافۆن لەگەڵ خۆیان ئەبەن خۆزگە لای خۆشمان وای لێ بهاتایەتەوە نەکرایەتە زەرفی نایلۆنەوە. ڕەنگە هەر یەعنی کولتوورێکی جوانیش بێ هەر لە زەمانی پێم وابێ باشترە وانیە دکتۆر؟ گیان. هەڵگرتنی دۆ و هەندێک بابەت لە فافۆنا پێم وابێ شتێکی دروستترە وەڵاهی هەتا وەک لە نایلۆنەکە. نایلۆن زۆر زۆر موشکیلەیە یانی هەم بۆ پاراستنی ژینگە چونکە ئەم نایلۆنە لە ئاخیرا تۆ خەڵک فڕێی ئەیات یانی چی لێ ئەکات بۆیە وای لێ ماوەیەکی تر یانی گیرە خۆین بە دەست نایلۆنەوە چونکە یانی چەند هەزار ساڵی ئەوێ بە ملیۆنان ساڵی ئەوێ بۆی ئەم نایلۆنە لە ناو بچێت ئەوە لە ڕووە درێژخایەنەکەیەوە بەڵام لە ڕووە کورتخایەنەکەوە وەکو وتم کارلێکە کات لەگەڵ مەوادەکەی ناویە یانی بۆیە بە هیچ شێوەیەک دروست نییە ئەو شکڵەی کە لە ئێستایا هەیە و یا بە ناوی کوردەواریەوە بەکارێنرێت. دکتۆر بۆ ئەم بابەتە ئێوە دەستتان ئەگا بە هەموو شوێنێک یان دەستتان گەیشتووە بە هەموو شوێنێک چونکە گلەیی گلەیی کە گلەیی بەشێک لە هاوڵاتیان ئەڵێن هەندێک دوکان هەیە لە هەندێک گەڕەکدا لەواچێ هیچ کات لیژنەکانی پێ نەگەیشتبێ یان من بۆ خۆم حەزەکەی 50 دوکانە پێ ئەڵێم ئێستا بەڵێ. کە ئەو تێبینیەم لا دروست بووە یان ئەچمە دوکانەکەیەوە بەڕاستی ئەوەندە تۆز بەسەر بابەتەکەیەوە نیشتووە هەر بوونی تۆز بەسەر ئەم خواردنە لە قوتونراو جگە لە بابەتەکانی تر باس ناکەین بوونی تۆز ئاماژەیەکە بۆی کە بزانین ئەم خواردنە هیچ نابێ بەکار بهێنرێت؟ لە ڕاستیا لیژنەکانی قایمقامیەت زیاتر لە. کابرا تۆز لانەبا چۆن expire لێکەیاتەوە؟ ڕاست دەکەی یانی زیاتر لە پانزە ساڵە لیژنەکانی قایمقامیەت هەیە ئەمە ئیشی ڕۆژ و دوو ڕۆژ نییە و بەردەوامیشی ئەبێت ان شاء اللە. وەکو جەنابت باست کرد خەڵک ئەو گلەییە ئەکا یا ئەچین بۆ لای هەر کەسێک جار وایە لە مانگێکا دوو سێ جار سەردانی ئەکەین ئەڵێ ئەرێ کاکە خەڵک بڕاوە من نەبێ ناچن بۆ فڵانە شوێن ناچن وازانن تەنها بۆ لای ئەو ئەچین گلەیی خەڵکە. ئەوەنە دووبارە بۆتەوە ئەچین بۆ لای چونکە یانی شوێنەکان ناڵێم لە مانگێکا لەوەچێ دوو سێ جار بچین بۆ لای ئەو گلەیەشمان لێ کرد ئەڵێن زۆر یەن بۆ لامان. بەڕاستی من خۆم یانی پێش ئەوی لە لیژنەکانا بم شوێنی وا هەبوو هەر نەمبینیوە یانی لە سلێمانییە شوێن هەبوو هەر نەمبینیوە نەمزانیوە شوێنی وایە بەڵام بە بۆنەی لیژنەکانەوە بینیومە بەڕاستی کۆگا هەیە لە مەنتیقەی ژاڵە و ئەوانە من بە بۆنەی لیژنەکانەوە ئەسڵەن بینیومە یانی تەسەورەکەم زۆربەی خەڵک هەر نەیبینیوە یانی کۆگای خۆراکیشە. واتە سەردانی شوێنە بچووکەکانیش ئەکەن، مارکێتە بچووکەکان، ڕەنگە وەک ئاری ئاماژەی پێکرد زۆربەی زۆریان لە نێو کۆڵانەکانان. بەڵێ. ڕێگەیان پێ ئەدرێ کە هەر مارکێتێکی بچووک دانرا خواردنی لە قوتوو نراو بفرۆشرێت ئیتر؟ بێگومان کاتێک کە مارکێت بوو و مۆڵەتی فەرمی هەبێ ئەتوانێ بە پێی ئەو ئەو ڕێنمایانەی کە بۆی دانراوە یاخود ئەو مادانەی کە بۆی هەیە بیفرۆشێت ئەتوانێت یانی بەڵام ئێمە سەردانی لە شوێنێکی بچووکەوە هەتا گەورەترین شوێن وەکو پێم وتی کۆگاکانی خۆراک زۆر گەورەن بەڕاستی من گلەیەکیشم هەیە لێیان چونکە شوێنەکان زۆر نابینرێن لیژنەکان نەبێ کەسی تر نایبینێ خەڵک کۆگای خۆراک هەر نازانێ چیە و وازانێ هەر یەکسەر مارکێت خواردنی بۆیەت و دای ئەنێ بەڵام پێشتر ئەم مادانە لە کۆگایە هەڵەگیرێت کە کۆگاش پێویستە هەموو ئەو مەرجانەی تیابێت بەڕاستی ئێمە گەورەترین کێشەمان لەم هاوینەیە ئەوە بوو کە سەردانی شوێنەکانمانە کرد چوار موبەریدەی داناوە سیانیان ئیش ناکات دانێکیان ئیشەکات سێکی پلەی گەرمای شوێنەکەی 35 بۆ 38 پلەیە کە ئەمە ئەتوان بڵێم ئەمە کفری زانستیە یانی لە سەرو 25 پلەوە کۆگا واتە شوێنێک بۆ هەڵگرتنی خۆراک ئەوە نیە شوێنێ بێت و مارکێتێ بێت و خێرا بڕوات و سەرف بێ کۆگا نازانی چەندێک تیای ئەمێنێتەوە بۆیە ئێمە ئیجراتمان لەگەڵ هەموو ئەو شوێنانەیا کردووە. و بەردەوامیش سەردانیان دەکەین چونکە یانی هیچ شوێنێک نییە بڵێ ئەمە پارێزراوە و ئەم شوێنە سەردانی ناکرێت بەڕاستی ئەوەیان غەدرێکە گەر ئەو قسەیە بکرێت. باشە دکتۆر ئەحمەد وەکو دوایین پرسیار لە لای من خەڵکی ئێمە هۆشیارە لە ئاگەدارکردنەوەی لیژنەکانی ئێوە کاتێک خواردنێکی لە قوتونراوە بینێ ئەو بابەتانەی کە باسمان کرد مەرجەکانی خواردنی لە قوتونراوە بینێت پەیوەندیتان پێوە بکات نەک بە عام بە گشتی هۆشیاری گەیشتۆتە ئاستێک بەوەی کە خەڵک دوکاندار فرۆشیار گلەی لێ بکا بڵێ بۆ چەند جارە یەن بەسەرما تۆش بڵێی کاکە خەتای من نیە هەر لە گەڕەکێکی خۆتا گلەیم لێ کراوە پەیوەندیم پێوە کراوە کە بێم چاودێری شتومەکەکانی تۆ بکەم. بێگومان وەکو باسم کرد ئێمە لیژنەکانی قایمقامیەت تەقریبەن 40 لیژنەمان هەیە یانی ڕۆژانە بە دەیان تەلەفونمان بۆیەت یانی ئەم ئیشە دوولایەنەیە ئەگەر هاوڵاتیانیش یارمەتیمان نەیەن ئێمە لەوانە نییە بتوانین کۆنترۆڵی هەموو شارەکە بکەین بۆیە لەو ڕۆوە یانی ئێمە زۆر سوپاسی خەڵکی سلێمانی ئەکەین کە زۆر هاوکارمانن یانی مەعلوماتەکە ئەونە بە دەقیقی پێ ئەڵێت ئەڕۆیتە شوێنەکە یەکسەر شتەکە ئەزانیت تەواو یانی پێویست ناکات زۆر بگەڕێیت و خۆتی پێوە هیلاکەی یانی زۆر بە دەقیقی پێت ئەڵێ لە فلانە شوێنە ئەو شتە هەیە و یانی زۆر هاوکاریمان ئەکەن لەو ڕۆوە و ئێمەش یانی هەوڵین هەتا بتوانین بچین بە دەم داواکاریەکانیانەوە بەڕاستی وەکو وتم یانی لەم هاوینەیا زۆر گرفتی مۆلیدەکان یا زۆر گرفتی مارکێتەکان ڕێستۆرانتەکان یانی زۆر زۆر ئەو تووشی ئەو گرفتانە بوون چونکە چۆن پەیوەندیتان پێوە ئەکەن ئەگەر هاوڵاتیەک شتێکی وای بینی هاوشێوەی ئەمە لە چ ڕێگەیەکەوە؟ ئێمە ژمارە تەلەفونێکمان هەیە کە بەردەوام بەردەستە. بەلێ. ئەگەر ئەتانەوێ ڕەقەمەکەشی. بۆ نا با هاوڵاتیان ئەوەی کە لێرە وای بینن. بەڵێ ڕەقەمەکەی 0770 867 77 77 لە هەر کاتێکا یانی شەو بێ ڕۆژ بێ یان 24 سەعات ئەم هێڵە بەردەستە ئەتوانن هەر کێشەیەک یا هەر سەرپێچێک هەبێ ئاگادارمان کەنەوە. بەڵێ دکتۆر ئەحمەد کەسنەزانی سەرۆکی لێژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی زۆر زۆر سپاس بۆ بەشداریکردنت لە پرۆگرامی ڕۆژێکی نوێ دووبارە سپاس بۆ. زۆر سپاس بۆ جەنابتان.